زانستە سیاسییەکان و پەیوەندییە نێودەوڵەتییەکان لە زانکۆی سەڵاحەدین بەدەستهێناوە. لە ساڵی 2017 ەوە ڕووی لە ئەمریکا کردووە، لە ڕێگەی بڕینی چەندین بەربەست توانی ناوی خۆی لە جیهانی سینەما و مۆدێل و فاشن تۆمار بکا و لە زۆرێک لە ڤیدیۆ کلیپەکانی هۆلیود ڕێکلامە بازرگانیەکانی ئەمریکا بووە کە لە مۆڵە گەورەکانی ئەمریکا و ئەوروپا نمایش کراون. هەیمەن بۆ زیاتر پەرەپێدانی ژیانی سینەمایی ڕووی لە کالیفۆرنیا کردووە، چەند ڕۆڵێکی پێشەنگی لە فیلمەکان بینیوە کە نوێترینیان یەکەم کورد بووە کە تا ئێستا ڕۆڵی پێغەمبەر عیسای مەسیحی بینیوە. But I just feel more secure. What is it? Nothing. I'm sorry. I got distracted. Just left some things laying around. He's trying to fight it like he's scared. And very clear. Ooh, perfect. هەیمەن ئێستا میوانی ئێمەیە لە ستۆدیۆ لەگەڵمانە، قسە لەسەر کارەکانی ئەم ئەکتەرە کوردە دەکەین، کەیوە دەستی پێکردووە، پلانی بۆ داهاتوو چووە چییە، ینی ئەو کارانێک کە خۆی زۆر لەگەڵی ئاسوودە بووە، هەموو ئەمانە لە هەیمەن دەپرسین، خۆی لێرێ وەڵاممان دەداتەوە. کاکە هەیمەن زۆر زۆر بەخێرهاتی، زۆر زۆر خۆشحاڵین. باش بەیانیان زوو هەڵەستی؟ بەیانیان لە ئەمریکا زوو هەڵدەستم، بەڵام لێرە لە برۆی هەشتی بەیانی لێرە لەوێ کاتەکەی زۆر جیاوازە، بۆیە هەتا ئێستا ڕانەهاتوومە لەگەڵ کاتی time. یانی lifestyle ت تێک چووە یان نا؟ زۆر بە زۆر تێک چووە، زۆر جار پێویستم بە حەبی خەوە کە بتوانم 12 بخەوم، بەڵام ئەوەندەیە کە ئێستا وا دەگەم لەگەڵ نزیکەی 25 ڕۆژە لە کوردستانم، لەسەر خۆ دەگەم لەگەڵ time ەکە ڕێک دەکەوم. دەی باشە مهم وەیە دوای کە ڕۆیشتیتەوە lifestyle ەکە و ڕێکخەیتەوە لە بەرەوەی تۆ وەکو ئەکتەر ئەبێ وەکو سەعات بڕۆی. دەبی بۆنمە لێرە لە کوردستان تەمشا دەکەم زۆربەی کاتدا ئەوەی کە تێبینیم کردووە ڕۆژ دەست پێ دەکات لە بە بۆچونی من لە یەکەوە دەست پێ دەکات، لێرە لە یەکی نیوەڕۆ دەست پێ دەکات. لە یەکەوە دەست بۆ هەمووان نا، بۆ هەمووان نا، هیوادار بۆ ئێمە لە هەفتەوە دەستی پێ کردووە دەمێکە. زۆر گرنگە کە بتوانی ڕۆژانە بە structure ێک بە خەبەر هاتووی لەو کاتە لەو کاتە وەرزش دەکەی، لەو کاتە با بڵێن ڕۆژەکانت کە چەندی زوو دەست پێکەی بە بۆچونی من وەکو گەنجێک ئەوەندە گرنگە کە بە پێش دەکەوی. کە تو با بڵێن لە زوو هەڵدەستی لە شەش و حەفت هەڵدەستی تۆ شەش کاتژمێر لە پێش زۆربەی کەسانی کەی ئەو کارانەی لە پێش تەوانە زۆر پێشت دەخاتن، بۆیە لەوێ لە دەرەوە کە من زۆر زۆر گرنگیم بە کات دا وەکو گەنجێک بە بۆچوونی من گرنگترین شت لە ژیانی گەنجێک کاتە کە نەتوانی بە فیڕۆی بدەی بە هەڵی قۆزی هەموو ڕۆژەکان وەکو دەرفەتە کە من وەکو ڕاوچیەک ڕاوی هەموو ڕۆژەکان دەکەم. باش. ئافەرین. دەست کاک خۆش. هەیمەن بەڵێ. با بێینەوە سەر کارە هونەریەکان. بەڵێ گیان. هەندێک لە دیمەنەکانمان بینی ماشاءاللە قۆزتریش دەردەچی، هەر خۆشت سوپاس. قۆزی بەڵام گەلێک سوپاس. لە فیلمەکان و لە دیمەنەکان زۆر قۆز دەرچووی. گەلێک گەلێک سوپاس. لە کەیەوە دەستت پێ کرد، چۆن بوو دەستت پێ کرد؟ تۆ یانی نزیکەی پێم وایە حەفت ساڵە چووی ئەمەریکا. بەڵێ. چۆن ئەم دەرفەتە هاتە پێشەوە؟ من بەخۆم ئەوی ڕاستی بی لە 15 ساڵیەوە عەشقی سینەما بووم، لە پاش سەیرکردنی فیلمی یۆڵ لەلایەن دەرهێنەری باوکی سینەمای کوردی یڵماز گونەی کە ئەو فیلمە وای کرد خەڵاتی کان بباتەوە کە گەورەترین خەڵاتی سینەماییە. لە هەمان کاتدا چیرۆکی یڵماز گونای بۆ من بۆ ئێمە وەکو کرد زۆر گرنگە وەکو کورد کە کەسان کەسێک بووە لە زیندان بووە فیلمی دەرهێناوە، دەرهێنەری ئەو فیلمەی کردووە لەلایەن هاوڕێیەکەیەوە کە بتوانرێت ئەو فیلمە بگاتە ئاستێکی نێودەوڵەتی وەکو فیلمی کان خەڵاتی کان بباتەوە، لە هەمان کاتدا کە ستیڤن سپیڵبێرگ کاندید بووە لەگەڵ ئەو category یەی کە ئەویش کوردە، بۆ من ئەوە زۆر زۆر بەڕاستی زۆر کاریگەریی لەسەر من هەبوو کە ئایا سینەما چەندە گرنگە بە ناساندنی. شوناسی من وەکو کوردێک کە لە هەمان کاتدا بۆ نمونە زیاتر لە 100 ساڵە ئەو کوردستانە کە دابەشکراوە ئەو کەلتور و ئەو نەتەوایەتی کورد هەردەم لە ژێر لە ژێر هەڕەشە و فشاری نێودەوڵەتی بووە ئەو دەوڵەتانی لە دەورم کە ناسنامەی کورد بشاردرێتەوە. بۆیە هەر لە 15 ساڵیەوە من حەزم کردووە کە کە سینەما کە هونەر چەندە گرینگە لە ئاستێکی جیهانی کە بتوانین ئێمە شوناسی خۆم وەکو هەبوونێکی خۆم ڕاستە من هاوڵاتیەکی ئەمریکیم بەڵام بە خوێن هەر کوردم بۆیە من هەمیشە لای لای لایەکەی خۆم دەگرم وەکو کوردەکە کە لە هەر شتێک کە من دەیکەم تامێکی کوردی لەگەڵە ئەوە وەکو وەکو دەستپێکێک بووە کە دە سەرەتای من بۆیە حەزیشم کردووە نەک وەکو وا بڵێن ئەکتەرێکی local ی یان کوردی یان ڕۆژهەڵاتی ناوەڕاست ئیش بکەم کە زۆر ڕێزم بۆ هەموو ئەکتەرەکانی خۆماڵی هەیە ئەوەندە بووە کە من حەزم کردووە کە لەس ئاستێکی جیهانی بتوانم کاریگەر بکەم و لە هەمان کاتدا کە تو دەتەوێت بگەی ئاستێکی ئەمریکی جیهانی ئەوە تێکۆشانی زیاتر دەوێت کۆسپی ئەرکەکەی تۆ قورسترە بێ. گەلە گەلە قورسترە لەبەرئەوەی کە یەک شت لێرە گرنگە بێ بزانین کە تو دەڕۆی وڵاتێکی نوێ لە لە تەمەنێکی گسکۆ دەست پێ دەکەی لە سفرۆ دەست پێ دەکەی دە دروستکردنی خۆت بە تایبەتی کە من چوومەوێ من پشتگیریەکی ئەوتۆم نەبوو هەموو دروستکردنەکان لە خۆمەوە بووە کە و من لەوێ کە دەستم پێ کرد ئەو ئەوانەی کە دێتە پێشت ئەو نیە کە تەنها نەزانی من ئەو ڕۆڵەی کە دەگێرم ڕۆڵی کەس ڕۆڵی کورد لەوێ کەمە بۆیە ڕۆڵی کەسایەتی ئەمریکی دەگێڕم لێ لێرە تەنها فێربوونی زمانی ئینگلیزی بەس نییە دەبی بتوو بتوانی بە dialect ێکی ئەمریکی قسە بکەی بۆیە دەبم چەند ساڵێک دو ساڵی پێویست بوو کە من بتوانم وەکو ئەمریکی قسە بکەم چونکە کە فیلمێک دەردێ کە کەسایەتیەکە خەڵکی سلێمانیە ئەگەر بە هەولێری لە dialect ی هەولێری دۆکی قسە بکە مانا accent ەکەی دیارە دەبێت تو بتوانی ئەوە ئەوە بۆ من زۆر بۆ هەر کەسێکی بیانی کە دێتە ئەمریکا زۆر سەختە نەک تەنها فێربوونی زمان بەڵکو فێربوونی dialect ی وەکو وان قسە بکەی بۆیە ئەوە زۆر زۆر کەم کەس ئەکتەرەوە کە لە دەرەوەی ئەمریکا پێی دەزانیتن ئەوە یەکێک بوو کە بە یەک دوو ساڵ پێویست پێ بوو کە خۆم پێ فێر بکەم وەکو ئەمریکێک بتوانم خۆم باشە. کاتێک کە کوردێک ئەچێتەوە وەکو تۆ خولیای هەیە چی وای کرد کە سەرنجی موخریجەکان سەرنجی producer ەکان ڕاکێشی بەلای خۆتە بۆی کە تۆ هەڵبژێرن ئەم face ەی تۆ بدۆزنەوە خۆت نمایشت کرد یاخود کێ تۆی هەڵبژارد؟ لە سەرەتا من بە کە بگەی ناو بواری فیلم لە ئەوەی ڕاستی بی من fashion modeling م بەکارهێناوە ڕیکلامەکانم بەکارهێناوە چونکە یەکسەر زۆر سەخت بوو بکەومە ناو فیلم چونکە ئەزموونێکم نەبوو پێشتر کە لە 2017 گەیشتمە ئەمریکا هیچ ئەزموونێکی سینەمایی ئەزموونێکی کامیرای ئەوتۆم نەبوو لە ئەوروپا بووم پێشتر با بڵێن سێ ساڵ چونکە نزیکەی من 10 ساڵ لە دەرۆمە سێ ساڵ لە ئەوروپا حەفت ساڵ لە ئەمریکا ئەزموونی کامیرەی با بڵێن modeling وانم هەبووە بەڵام ئەزموونی وەم نەبووە کە لە پێش کامیرە و 50 60 کەس لە پشت کامیرە بی بڵێ ئاکشن و یەکسەر دەست پێ بکەم ئەوە تۆزێک کات پێویست بوو. لەوێ شتێک هەیە پێی دەڵێ ethnically ambiguous کە کە شێوازی ئێمە وەکو کورد گەنمیە دەتوانی ڕۆڵی زۆر کەسایەتیەکان بگێڕی بۆ من دەتوانم ڕۆڵی کەسێکی ئەوروپی بگێڕم یان کەسێکی کورد ڕۆژەڵاتی ناوەڕاست عەرەب یان یان تورک یان لە هەمان کاتدا ئیتاڵی یۆنانی ئیسپانی و ئەمریکیش دەتوانم بۆیە ئەوە وای کردووە کە من زۆر دەرکە بۆ من بکرێتەوە تەنها شت ئەوەیە کە من زمانەکەیە کە بەخۆم پێنج زمان قسە دەکەم و dialect ەکانیش زۆربەی فێر بوومە تەنها ئەوەیە دەبی کار لە dialect ەکان بکەی بۆیە من لەگەڵ کە لەگەڵ گەنجێکی ئەمریکی لەوانەیە زۆر بە پێش وان بکەوم کە ئەو تایبەتمەندیەی کە من هەمە و ئەو تایبەتمەندە نێودەوڵەتیەی کە هەمە ئەو هەموو ئەزموونەی لە دەرەوەی نەک تەنها لە ئەمریکا دروستم کردووە بۆیە زیاتر وە دەکە کە من بە پێش وان بکەم ئەوە ئەوە بۆ من زۆر گرنگ بووە لەوێ کە ئەو ئەزموونەی لە دەرەوەی ئەمریکا هەم بوو. ئەگەر وەڵامی پرسیارەکەم دەبێتەوە. باشە کاک هەیمەن جیاوازی act کردن لە کوردستان لەگەڵ ئەمریکا و بەردەوام کاتێک کە باسی سینەما و فیلم دەکەی هەموو چاوەکان دەڕۆنەوە بۆ ئەمریکا و بۆ هۆڵیود چ شتێک وای کردووە کە سینەمای ئەمریکا و هۆڵیود بەردەوام سەرنجڕاکێشتر بێت لە سینەماکانی تر؟ بەخۆی یەک شت لێرە لە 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 ستانداردی هۆڵیوود هەیە کە لە بە بۆچوونی من لە لە زۆربەی وڵاتەکان ناکرێ لە ڕووی marketing ەوە ئەوان زەر زۆر بەهێزن marketing ی شت ئەوان بە بۆچوونی من هیچ وڵاتێک وەکوو وان گرنگی بە marketing ی فیلم نادا quality تەنانەت لە ئەمریکا من ببورە پێشتر لە ناشڤیل تەنەسی ژیاوم ناشڤیل تەنەسی وەکوو کوردستانی بچووک ناشراوە لەوێ با بڵێن چەند ساڵێک ژیاوم کە لە تەنەسی چوومە کالیفۆرنیا هەستم کرد چ جیاوازی تەنانەت لە ناو ئەمەریکاش لە کالیفۆرنیا هۆڵیوود لەگەر ولایەتەکانی تری ئەمەریکا چەند فەرقی هەیە. لەوانەیە دەرهێنەرێک لە تێنێسی زۆر خۆی پێ گرنگ بی بەڵام کە دێتە هۆڵیوود ئەسڵەنەوە لە ئاستێکی زۆر جیاوازە لەگەڵ با بڵێن ستایلی هۆڵی ستانداردی هۆڵیوود. باشە. بەڵێ. ڕۆڵ ڕۆڵی تۆ نواندنی تۆ لە نوێترین فیلمتە ئیشەڵا بە بە دەستپێکی فیلمی زیاتریش فیلمی حەزرەتی عیسایە چۆنە چۆن کارت بۆ کردووە کارەکانی چۆن ئەڕوات؟ ئەوە بۆ من بەڕاستی شانازیەکی زۆر گەورە بوو کە یەکەم کورد لە ئەمەریکا دەوری پێغەمبەرێکی پیرۆزی وەکو پێغەمبەر عیسا بگێڕم ئەوە ئەرکێکی زۆر بوو لەسەر من بەخۆم بەڕاست مەسیحی نیمە بەڵام ئەوەی لە بواری نواندن ئەکتەری کە تو بتوانی ڕۆڵی زۆر کەسایەتی جیاواز بدینی کە ماکا دە تۆش وەنی ڕۆڵێکی زۆر ڕۆحیانەت بوو کە من کە بە دایکم گۆگتمەوە لە ئەو دۆر لە ئەو دۆرە وەرگیراوم دایکم گوتی ئایا تاکید بکە کە دەست نوێژت هەڵگرتووە نوێژت کردە چونکە ئەو کەسایەتێکی زۆر کە ڕۆبەکە لەبەر دەکەی هەموو شتەکان دەگۆڕدرێ وایە کە تو دەبی ئەو پێغەمبەرێکی ئەوها مەزن ئەوها ئەوها گەورە بەڕاستی زۆر سەخت بوو لە ئەوە لە سەرەتادا کە تو هەموو هەموو لە لە ئێستا تو لە ژیانێکی ڕۆژانەدای ئاساییە ژیان بەڵام لەمەکاتدا ئەو ڕۆبە لەبەر دەکەی و کامێرە لە ئاکشن وانە بۆ من زۆر زۆر جێگای خۆشحاڵی بوو. ئێستا ئەم فیلمە لە کوێیە؟ یانی تەواو بووە وێنەگرتنی یان لە مۆنتاجە چۆنە؟ وێنەکردن تەواو بووە کە پێش ئەوەی بێمە کوردستان وێنەکردنم تەواو کردەوە ڕۆژی 17 کاژمێریشم دەکرد بەزەتە تەواوی بکەم چونکە حەزم نەکرد بێمە کوردستان بەبێ تەواوکردنی ئەو فیلمە ئێستا لە post production ە کە لەوانەیە مانگی سێ بێتە دەرەوە. بەڵێ. باشە دایکت چی ئەڵێ کاتێک کە ئەیبینێ یان ئەم فیلمە ئەتوانی دواتر وەکو ئاکتەری سەرەکی پێشکەشی بکەی بە دایکت یاخود چی ئەوت کاتێک کە بۆت باس ئەکرد؟ زۆر دڵی پێ خۆش بوو لاما کاتدا چونکە کە ئەو حەز دەکەم من ئەو ڕۆڵە ئەو ڕۆڵە گرنگانە بگێڕم و لە حەزیش دەکەم لەو بەرنامەیە هەندێک ئەو پڕۆژە گەورەی کە من هەمە خەونم هەیە کە ئەو بکرێتە فیلم بەڕای من ئەو کەسایەتیە مێژووانە زیاتر من حەزی پێ دەکەم دەوری بگێڕم کە شتێک هەیە لێرە پلان هەیە لە مەسەلەی کاوەی ئاسنگەر کە پرۆژەکی زۆر زۆر مەزنی هۆڵیوود بکرێتن لەمە لە ئێستا لە پرۆژە و ئامانجەکەی من هاتمەوە لەبەر ئەوە بۆ یەکێک لە ئامانجە گەورەکان کە کە پاڵپشتی بتوانم بەدەست بینم بۆ خۆماڵی کردنی ناوی کاوە لە هەموو ماڵێکی جیهان وەکو چۆن عەلادین و Lord of the Rings و ئەو کارەکتەرە و فیلمە بەهێزانەی ئەمریکا بتوانم من ئەو فیلمە لە ئەو پاڵپشتیەی کە هەمە و ئەو کەسانەی کە لە دەوروبەرم ئەو ستانداردەی کە لە هۆڵیوود چەند ساڵە حەفت ساڵە لەوێ با بڵێن ئەو ئەزموونەی کە من هەمە بەکاری بخەم بتوانم کە لە بە شێوەیەکی ناڕاستەوخۆیانە کاوەی ئاسنگەر ببتە ناوێک لە هەموو لە هەموو ماڵێکی جیهان لە ئافریکا لە چاینا لە ئەوروپا لە لە هەر شوێنێک وەکو پاڵەوانێکی جیهانی. بەڵێ. کاک هەیمەن زۆر جار هەڵە تێگەیشتنێک هەیە پێویستی بە ڕاستکردنەوە هەیە بەڕاستی یانی ئێستا بەڕێزت دەرچووی سیاسەت و پەیوەندە نێودەوڵەتیەکانی لە هەمان کات ئێستا بووە ئەکتەرێک ئەکتەرێکی دیار و فاشن و هەموو ئەمانە. قسەیەک هەبوو دەگوترا پێویستە ئەو بوارەی کە دێی دەخوێنی لەوێیان کار بکەی. یانی مەرجە ئەوەی ئەکتەرێکی باش و دیار بێ دەرچووی سینەما بێت؟ بێگومان مەرج نییە لەبەرئەوەی دەبێ شتێک بزانی زانستە سیاسیەکان و پەیوەندە نێودەوڵەتیەکان ئەوە بەشێکە لە سینەما و لە ئەکتەری کە کەسێک دەبتە دیپلۆما من بەخۆم حەز. خۆی هەموو بەشێک هەر کە تەواو دەکەی خوێندن هەمووی هەر بەشێکە لە سینەما بەڕاستی. بەشێکە لە نواندن وایە؟ نواندن. بەخۆی کە کە کەسێک دەبتە دیپلۆما من دایکم حەزی دەکرد ببمە دیپلۆمات لەبەرئەوەی ئەو هەموو زمانەی دەزانم و کە پلانم هەیە ماستەریش لە پەیوەندە نێودەوڵەتیەکان بخوێنم لە ئەمەریکا لە داهاتوودا کە کەسێکی دیپلۆمات دەڵێ کارەکتەرێکی نێودەوڵەتی چونکە تۆ وەکو کارەکتەرێکی وەکو کە وەکو ئەکتەرێکی نێودەوڵەتی بە بۆچوونی من ئەوانە زۆر پێکەوە پەیوەندیان هەیە لە هەمان کاتدا من لە ئەمریکا لە لە مەکتەب خوێندوومە لە بۆ سینەما لە دوو قوتابخانەی زۆر بەناوبانگی ناشڤیل تێنەسی لەوێ خوێندوومە خوێندنم کردووە با بڵێن نەک ئەوە بڵێ هیچ نەخوێندبی بۆی وەکو بە professional ی چووم بۆ مەکتەب بۆی. باشە بنەما و یاخود نوقتەی سەرکەوتنی تۆ چییە؟ من هەموو ڕۆژێک کە لە تەمەنی و لە بچووکیەوە هەموو ڕۆژێکم ئامانجدارە کە ڕۆژێک لە خەو هەڵدەستم هەمووی دیزاینم کردووە کە شەوەکەی پێشەوەی بخەوم پلانەکەم لە بۆی دانای ئەو ڕۆژە من ئەو ئەو بەرنامانەم هەیە ئەگەر من بۆ بەرنامان نەکەم زۆر ڕۆژی دواتر با بڵێن لێپێچینەوە لەگەڵ خۆم دەکەم بە بۆچوونی مە گەنجێک کە من زۆر ئێستا لە لەو ئاستەمە کە ئاستە لە لە ئەوانە هەمووی بەرهەمی دە ساڵی پێشترە لەوە نیە کە من لە ئێستەوە بگەمە ئەو ئاستە ئەو هەمووە کلیپی هۆڵیوود و ڕیکلاماتی نێودەوڵەتی و ئەو هەمووە فیلمانەی کە. hard work ێکی باشت کردووە. زۆر بە بەرنامە هەموو ڕۆژ هەڵدەستم بە بەرنامە دەخەوم. بۆیە لێرەدا ئەوانە هەمووی دەگەڕێتەوە سەر کات بەسەر نەبردن، کات بە فیڕۆ نەدان و فێربوونی skill، فێربوونی بەهرە. زۆر گرنگە کە ئێمە لە بەرەوەی وەکو کورد زۆر story گرنگمان هەیە، زۆر background ەکەمان زۆر بەهێزە لە دەوڵەتەکانی کە جیاوازە. ئێستا من ئەرکی من ئەوەیە کە وەکو پردێک لە بەینی چۆن بڵێی دەمەوێ هۆڵیوود بینمە کوردستان و لە فیلمەکان کە لەوێ دروست دەکرێ بەشێکی لێرە دروست بکرێ ئەوەی ئەو ئامانجەی کە من هەمە لە خۆم زۆر گەورەترە کردنەوەی پردێکە لە بۆ بۆ نمە زۆر جار هەیە فیلمەکی هۆڵیوودە ئەکتەرەکە ئەکتەرە سەرەکیەکە فەڕەنسیە ئیتاڵیە یۆنانیە یان بەڕیتانیە من حەز دەکەم ڕۆژێ دابێ کە فیلمەکانی مە کە ئەمە بتوانین ئەکتەرێکی ئێرە لە بۆ فیلمێکی وێ هەڵبژێردرێ بەو شێوازە کە ڕابهێنرێ و ئەکتەرێک کە بتوانیتن یانی کە فیلمێک هەیە No Country for Old Men هاڤیێر باردێم ئەو هاوڵاتیشی ئیسپانیە لە ئیسپانیا بەڵام ڕۆڵی کابرایەک دەگێڕی کە خەڵکی تێنێسی خەڵکی تێکساسە و بە لەهجەیەکی وەها قسە دەکا کە هەت جیاوازی ناکەی ئەو کەسە کە ئەسڵەن لە ئەمەریکا لە دایک نەبووە. بۆیە ئامانجی من ئەوەیە کە بتوانم ئەمن ئەو بەربەستە بشکێنم، ببمە نموونەیەک کە گەنجەکانی کەش بڵێن ئەگەر هەیمەن ئەگەر هەیمەن بتوانێ بگاتە ئەو ئاستەی منیش دەتوانم بگات، دەیان گەنجی کەی تری کورد بتوانن بگەنە ئەو ئاستە. جوانە. سینەمای کوردی سەیر دەکەی؟ فیلمە کوردیەکان؟ بەڵێ بەڵێ. چۆن هەڵدەسەنگێنی ئێستا لەو چەند ساڵەی کۆتایی سەیر دەکەی فیلمەکان زیاد بوونە و ڕێژەی بینەریش زیاد بووە سینەماکان هەندێک جار بە مانگ فیلمەکان درێژەیانەی خەڵک دەڕۆن بۆ سەیرکردنی فیلمەکان ئەمە چۆن دەبینی وەکو هەنگاوێک؟ ئەو ئەو چەندین فیلمەی لە دوایەتی دەرهاتووە کە من بە خۆم سەیرم کردووە فیلمی باشن هەرچەندە پێم وایە لە ڕووی تەکنیکییەوە پێویستیان زیاتر بە پەرەسەندن هەیە کە فیلمەکان دەبینم تەقینەوەک دەکرێت CGI یەک هەیە یان VFX چونکە من لە چاوەکی ئەمریکی هۆڵیوود تەمشای دەکەم بۆ نمە کەسانێک کە ئەو ئەزموونەی نەبیتن جیاوازە ئەمن تۆزێک ڕاستگۆمە حەز دەکەم ڕاستە حەز دەکەم مرۆڤەکم بە ڕاستگۆیی قسە بکەم بۆ نمە لەو دوایی کە برادەرێک داوەتی کردم کە کە فیلمێکی دەریناوە پارێکی زۆری لە فیلمەکەوە کردووە حەزی کرد بۆچوونی من وەربگری ڕاستەخۆ کە من زۆر بە بە ئینگلیزیەکەی brutally honest کە زۆر کێشەی لەناو فیلمە هەبوو کە زۆر کەس نەیدی من بینیم ئەو ئامانجی من لەوەیە کە باشتر کردنە من ناڵێم کە شتەکان دەبێ ئێمە بتوانین ڕەخنە لە شتەکان بگرین و لە هەمان کاتدا دەرهێنەرەکە و کەسەکەش بڵێ okay کە تو مادەم ستاندەرێکی جیهانی ئیشت کردووە ئەوەت کردووە من گوێ ڕادەگرم لە بۆ فیلمی دواتر هەنگاوێکی زۆر باشە کە ئەو فیلمەکان بەو ستایلە دروست دەکەن بەڵام گرنگە زیاتر گرنگی بە VFX و CGI کە ئەوانەی کە با بڵێن کە تەقینەوە شتانە دەکرێ بتوانرێ کە وەکو کارتونی بەدیار نەکەویتن کە ئەمن لەوێ بۆنمە تیمم هەیە تیمێکی زۆر باشم هەیە کە کوردن لە فیلمی هۆڵیوود ئیش دەکەن ئەمە دەتوانین بۆ نمونە کە ئەمن سەندیکا لەوێ دروست دەکەین کە یەکێک لە کۆمپانیای گەورەکانی بە بۆچوونی من کۆمپانیایەکی بەناوی میتۆس فیلم کە خاوەنەکەی کاک مێمەت ئەکتاشە وەکو کەسایەتێکی کورد فیلمەکانی ئەو بە ئاستێکی زۆر جیهانیە کە خەڵاتی زیاتر لە 70 خەڵاتی جیهانی بردوێتەوە کۆمپانیایەکی ئەڵمانی بەرلین ئەڵمانیە بەڵام کوردیشە. باشە من ئەمەوێ ئەلێرەیا پرسیارێک لە تۆ بکەم ئەوەندە جەخت لە کوردبوون و کوردایەتی ئەکەیتەوە کاتێک کە وەکو ئەکتەرێکی جیهانی ئەچیتە سەر stage یاخود ڕۆڵەگێڕی یان بەشداریەکەی لە هەر event و فستیڤاڵێکە جەخت لەواکەیتەوە کە کوردیت چونکە زۆر جار لە شوێنەکانی دیکە لە سێکتەرەکانی دیکە جیا لە سینەما بەربەست یەتە بەردەم ئەو کەسایەتیە کە نەڵێ کوردم خۆی وەک کورد نەناسێنێت تۆ تووشی ئەم ئاستەنگانە بوویت؟ من پێشتر کێشەم نەبووە لەوەی بەڵام هەندێک جار هەیە کە مەسەلەکەی دەڵێ کە پێش ئەوەی break out بکەی لە ئەمریکا لەوە زیاتر گرنگە کە من بۆنمونە ڕۆڵە ئەمریکیەکان بگێڕم لەماندا کە گەیشتە ئاستێک ئاستێکی ئەوها بەرز ئەو کاتی دەتوانی با بڵێن لە stage ێکی Golden Globes یان لە stage ێکی ئۆسکار دەتوانی کە یەک قسە بکەی کە هەموو جیهان گوێی لێت بێ بەڵام پێش ئەوەی بگەیەوە دەبی تۆزەک بە ستراتیجیانە ئیش بکەی لەوێ لەوێ زۆر گرنگە کە با بڵێن لە ڕووی ethnicity یەوە لە ڕووی نەتەوایەتیەوە کە بە وریایی بچێ ناوی ئەوە ئەوەش بەخۆی سیاسەتێکە لە خۆی کە من بەکارمی ناوە لەوێ هەرچەندە با بڵێین کاریگەری کوردی لەسەر من دەبی بەڵام زۆر جار هەیە وەکو ئەمەریکیەک ئیشم کردووە هەتاوەکو بگەمە ناو ناو وەزعەکە لە پاشان بڵێم okay ئەمن. جا ها هەکار ئەوە سەر پیشەکەی لەوێ بەکار هێناوەتەوە یانی بڕوانامەکەی لەو شتەیا بەکار هێناوەتەوە وانیە پەیوەندی بێگومان ئەوە ئەوە زۆر زۆر پەیوەندی پێکەوە هەیە. کەواتە تۆ بەکارت هێناوە سوودت لێ بینیوە. ئەمن بەردەوام بەکاری دێنم ئەی ئافەرین. هەر لە ژیانی ڕۆژانەشمان ئەوە بابەتی دیبلۆماسی و ئەوانە هەر دەی بەکار بێ زۆر جار لە مامەڵەکردنی ئاسایی. باشە کاک هەیمەن. بەر لەوەی کە ببی بە ئەکتەر کاری fashion ت کرد وایە؟ بەڵێ لە لە بواری ڕکلامات ڕکلامم زۆر دەکرد و دواترین ڕکلامم کە لە لە لۆس ئەنجلس تەسویر کرا ڕکلامەکە بۆ کۆمپانیایەکی نێودەوڵەتیە ئەو ئەو ڕیکلامە لە قەتەڕ و دوبەی و لە ئەوروپا و لە زۆربەی وڵاتە جیهانیەکان وەکو billboard ێک پیشان دەدرێ کە گرنگتریان لە دوبەی دەبی بۆ من زۆر نزیکەی 2005 زیاتر لە 2000 کەس کە هەڵبژێردران لە بۆ ئەو پرۆژەیە بەڵام ژمارەیەکی زۆر بچوک مایە کە من یەکێک بووم لە ژمارە با بڵێم یەکێک بووم وەکو یەکەمەکان هەڵبژێردرام لە بۆ بۆ من زۆر مایە خۆشحاڵی بوو کە بتوانم لەنێو ئەو هەموو کەس ئەو هەموو پێشبڕکێی لە لۆس ئەنجلس، لە کالیفۆرنیا، لە مەڵبەندی هۆڵیوود و فیلم و ڕیکلامات کە هەبی کە من بتوانم لە پێش ئەوانە بکەوم کە لە ئەمریکا لە دایک بوونە، لە ئەمریکا خوێندووتیان کە من هەڵبژێردرێم. ئەوە بۆیە تواناکانی من پیشان دەدا کە ئەمن کە دەچمە هەر پرۆژەیەک کە خۆم بۆی ئەوە دەکەم کە already پلانم دانایە کە دەڵێم وەرم گرتیە بۆ عەقڵیەتەم دەچمە ناوی. زۆر گرنگە کە با بڵێن. ئەمە بابەتەکە متمانەیە. متمانەیە کە تو پێش ئەوەی ئەمن لەوێ شتێک هەیە لەوێ ئەمن بەخۆم نوێنەرم هەیە لە لە زۆربەی ولایەتەکان نوێنەرم هەیە لەوێندەرێ ئەی پێی دەڵێن agent ئەو ئەو نوێنەری تو نوێنەر با بڵێن represent ی تو دەکا لەوێ کە بۆ فیلمەک دەردێ یان یان ڕکلامەکی نێودەوڵەتی کە بۆش بەو ئاستە گەورەیە بوو ئەوان بۆ نوێنەرەکەی من دەنێرن نوێنەرەکەیم با بڵێن ها liaison هەیە لە بەینی ئێمە لە پاشان ئەوانە بۆ هەزاران کەسی کە دەنێرن. بۆیە کە تو دەڵێ ڤیدیۆ کورتە ڤیدیۆیەک لە ماڵێ دروست دەکەی ستۆدیۆیەکە لە بۆیان دەنێری دەبی تو بە شێوازێک دروست بکەی کە تو already لە مێشکت دابی کە تو لەسەر set ی لە لە تەسویرت کردیە وەرگیرای هەموو شتەکان بۆیە ئەمن بەو شێوازە هەموو جارێ self tape م کردووە لە زۆربەی کاتەکانیش بە با بڵێم وەرم گرتووە ڕۆڵەکانی منیش زۆربەی ڕۆڵی سەرەکی بووە کە ئەوەش بۆ من تۆزە گرنگە. هەر بژیت هەر بژیت باشە هۆمەر ناوبانگ بەناوبانگ بوون. هەیمەن عەفو ببورە. کێشە نیە لەبەر ئێچەکان لێمان تێک. هەموومان ها. هۆمەر ناوی ناسناوە با بڵێن. ناسناوە قەی ناوەشە بێ خۆ ئەوان زۆر جار پێتان مستەر هۆمەر. ناسناوەکە باجان دەکەن. ئێ تەواو هەر بێ غەڵەت نییە. باشە هەیمەن ناوبانگ بۆ تۆ چییە؟ یانی کاتێ چیتە دەرەوە لەوانەیە زۆر خەڵک سەرنج بدەن نەتوانی لە زۆر شوێن بە ئیسراحەت کەسێکی ئاسایی بیت لەم ڕووەوە چی بۆ تۆ پەیا کردووە و چیشی لێ سەندوویتەتەوە؟ بە دڵنیاییەوە privacy نا زۆر خۆشە لە ژیاندا کە هەبێ نازانی هەتاوەکو کە لەدەست نەدا یانی بتوانی لە شوێنێک دابنیشی کە نان بخۆی کەسێک لە پەنایەک و ڕسمێک نەگری کە خواردن لە دەمتە ئەوانە ئەو شتانە زۆر ناخۆشە کە هەموو کاتێک ئاگا لە خۆتە با بڵێن لە لە social media لە هەر شوێنێک کە نامەک دەنێری کە comment ێک دەنووسی ئەوە بۆی هەیە دوای پێ ساڵی کە بگەڕێتەوە گازت لێ بدە بۆیە زۆر شت هەیە دەبێت تو بت ئاگادار زیاتر ئاگار لە خۆ دەبی زیاتر بۆ ئازادیە هەڵسکەوت ناکەی لەمان کاتیشدا ناوبانگ بە بۆچوونی من ئەمن ئەو شتەم نەکردووە تەنها بۆ ناوبانگ بە بۆچوونی من گرنگی لە بۆ من ئەوەیە کە بتوانم کاریگەری بکەم. بتوانم کە من بگەمە ئاستێک دەستی یەکێکی کە هەڵبگرمەوە ئەوە بۆ من زۆر گرنگترە کە 20 هەیمەنی کە دروست بکەم لێرە کە لەگەڵ من بڵێم okay ئەوە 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 possible ە دەتوانین ئەو شتە بکرێ تەنها دەبێت تو پلانی بۆ دابنێی بۆیە زیاتر ناوبانگ بۆ من ئەوەندە گرنگ نییە زیاتر ئەوە بۆ من گرنگە کە کاریگەری بکەم لەسەر stage ی نێودەوڵەتی کە نوێنەرایەتی من بکەم نوێنەرایەتی خێزانەکەم بکەم چونکە من باوکم شەهیدە پێش شەهیدی پێشمەرگەیە کە لە لە دژی بەعسەکان با بڵێن جەنگاوە لە کەرکوک لە لە ئەوە title ەکەی جوانتر کرد کوڕە شەهیدێک ئەکتەری هۆلیوودە ئەوە زۆر جوانتر بوو. نمونەت زۆر بێت و ئەوەندەی دیکە background ی تۆی جوان کردووە ئەم بابەتانە زۆر خۆش بوو ئێمە زیاتر قسە بکەین ئەم بەیانە قسە لەسەر کارەکانی تۆ بکەین بێگومان ئەمیش باسی ئەوشە لەگەڵا بکەم. کە پلانی داهاتووت چییە گەر پێمان بڵێی بە کورتی؟ پلانی داهاتووی من وەکو پلانەکە لە من گەورەترە، پلانێکی زۆر گەورەیە کە کە هاتمە کوردستان بۆ فیستیڤاڵی فیلمی نێودەوڵەتی دهۆک هەیە لێرە، ئەوە فیستیڤاڵێکی زۆر پێشکەوتووە کە لە لە دهۆک دەکرێ، فیستیڤاڵێکی نێودەوڵەتی. من لەوێ وەکو میوانی تایبەت لە ئەمریکاوە داوەت کرام کە هاتمەوە ئێرە و زۆر کەسایەتیی باشم دیت و یەک لەوێ ئاشنابوونی من بە بە کاک مێمەت ئەکتاش کە ئەو کەسە ئەو producer ە، producer ێکی فیلمی وەکو بڵێی ئەڵمانی کوردی نێودەوڵەتیە. ئەمە زۆر ڕێکەوتنمان کردوە دانیشتنمان کردوە کە بتوانین office ێکی فیلمی لە لۆس ئەنجلس بکەینەوە و بتوانین کە ئەو فیلمە گەورانەی ئەو بۆنمە ئەحمەدی خانی کە باوکی ناسیۆنالیزمی کوردە ئەوە پلانێک کە ئەوە بکرێتە مومکینە من ببمە ئەحمەدی خانیەوە جارێ نهێنیە بەڵام ئاشکراشم کرد جوانە. ئەوە ئەو شت ئەو کە ئێمە وەکو کورد. موهیمەکەی مە لەوەدایە کە story زۆرمان هەیە. نەتەوەکانی سەرەتا باسمان کرد وایە؟ وایە ئەوانەیان نییە نەتەوەکان کە وایە بۆیە بۆیە ئەمە دەوڵەمەندین لەو ڕوانگەیەوە کە من office ەکە یەک لە ئامانجە گەورەکانی من ئەوەیە کە ئەو کەسایەتیانەی کە لە کوردستان و لە لۆس ئەنجلس هەنە هەمویانم وا ئێستا پلانم هەیە بکەمە تیمێک کە بۆ نووسینی ئەو ئەو script ە و ئەو نووسین کردنەوەی office ە لۆس ئەنجلس و دەستکردن بە بە تەسویڕی ئەو ئەو فیلمە وەکو بە ئاستێکی هۆڵیوود ئەمریکی بەڵام بە بڵاوکردنەوەی بەسەر هەموو جیهان وەکو باسم کرد کە پلانەکەی من زۆر گەورەیە و ئەمن هەر پشتگیرێکم پشتگیرێکم بکرێ من زۆر مەمنونم ئەوە ئەو ئەو شۆڕشە وەکو شۆڕشێکی گەورەی پێشمەرگەش دەتوانێت سەیر بکرێ وەکو شۆڕشێکی دژی دژی داعش لەبەرەوەی ئەوە لە ڕوو لە ڕوانگەی هۆ لە ڕوانگەی هونەریەوە کە ئێمە دەتوانین کاریگەر بکەینە سەر سەر ئاستی ڕای public opinion ی جیهان. لە ڕێگای هونەرەوە هەدافی من ئەوە تەنها ئەوە نیە کە ئەمە بە چەک شەڕ بکەین دەبێ ئەمە بتوانین کاریگەری بکەینە ئەو هەرێمی کوردستانەی کە هەیە ئێستا کە زۆربەی کوردەکان لە پارچەکانی تریم دەبینم لە زۆر پارچەکانی تری کوردستان دێنە هەرێمی کوردستان ئیش دەکەن و ئازادیان هەیە بە شێوازێک کە دڵی من زۆر خۆش دەکە کە دەڵێم هەولێر کە من خەڵکی هەولێرم بۆیتە مەڵبەندێک بۆ زۆر کەس کە دێن لە باشەکانی کەی کوردستان ئازادن لێرە ئیش دەکەن دەبێ ئەمن ئەوە دەوڵەمەند بکرێت، دەبێ ئەمە بتوانین ئەوە بەرگری لێ بکرێت، چۆن؟ بە بۆچوونی من بەرگریکردن لەو هەرێمی کوردستانە کە ئا لە ئاستێکی نێودەوڵەتی دەکرێتن. ڕاستە. ئەوەش بۆ لەبەرئ ئەمە هێرشی زۆرمان لە هەر چواردەوروبەرمان دوژمنە، بە هەدەفی من ئەوەیە کە کاریگەری بکەمە سەر، کاریگەریی ئەوها نێودەوڵەتی گرنگ هەبیتن بە خۆم و بە تیمەکەم و بەو کە office ەی کە لە لۆس ئانجلس دەکرێتەوە بتوانم بە ئاسانی بگەمە کۆشکی سپی، بە ئاسانی بگەمە نوێنەرە گەورەکانی ئەمریکا بڵێم ئەتۆ ئاگاداری هەرێمی کوردستان چەند بۆ ئەمریکا گرنگە، بۆ ستراتیجی ئەمریکا گرنگە. مەبەستەکەی من لەوەی تەنها هونەری نییە، هەدافی من ئەوەیە کە لە کۆتاییدا سەربەخۆی کوردستانە بە دڵنیاییەوە کە بتوانم کە بتوانم ئەوە بکەین. بەڵێ. بەو هیوایەین ئێمەش ئینشەڵا لە لە پاڵ هەموو ئەو شۆڕش و خەباتەی کارەکتەرە سەرەکییەکان و سیاسییەکان کردوویانە، لە پاڵ ئەوەشدا کارەکتەرێکی کورد، کورد بە جیهان بناسێنرێ، ڕۆژێک بێ بڵێن ئەمە ئەکتەرێکە، یانی کە تۆ ببینن کوردستانیش ببینن. سوپاس بۆ تۆ، نموونەت زۆر بێ. من خۆشحاڵتر بووم، زۆر سوپاس بۆ کاتەکەتان. زۆر سوپاس. ڕۆژ باش. ڕۆژ باش.